بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی ئەذکاری ئیمامی نەوەویە ژیان بەسەر ئەبەین، لە باسی ئەو دوعا و ذیکرانەی کە ئینسان لە کاتی قیتالە، لە کاتی جیهادە ئەیان کات و ئەیانڵێت. کۆمەڵێ لەو فەرمایشتانەمان باس کرد، کۆمەڵێکی تر لە فەرمایشتەکان باسەکەین. یەکێک لەو فەرمایشتانە کە هێناوێتی ئیمامی ترمیزی، بەڵام ضعفێک لە ڕیوایەتەکەی هەیە، ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ نەقلی کردووە، ئەفەرمێ عومارە بۆمان ئەگێڕێتەوە، ئەڵێ خوا جل جلاله حەدیث قودسیە، ئەفەرمێ إن عبدي كل عبدي الذي يذكرني وهو في ملاق قرنه. عەبدەکەم، تەواوی عەبدەکەم، یعنی عەبدە زۆر باشەکە، کامڵەکەم، ئەوەیە کە ذیکرم ئەکا و یادم ئەکا کاتێکەوە لەگەڵ هاوتاکەیە لە جەنگا کۆ ئەبێتەوە، لە قیتالە، لە جیهادا کاتێکە کۆ ئەبێتەوە، ئەلەو کاتە ئەفەرمێ چاکترین عەبد لە عەبدەکانم ئەم کەسەیە. ئەگەرچی سەنەدەکەی قەوی نییە، بەڵام کۆی حەدیثەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە ئەگەیەنن کە باشترین یا یەکێ لە حاڵەتە زۆر باشەکان بۆ ذیکر، بۆ دوعا، بریتیە لەو کاتێک کە ئینسان لە مەیدانی قیتال و جیهادایە. فەرمایشتێکی تر جابری کوڕ عەبدوڵڵا بۆمان ئەگێڕێتەوە، خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ لا تتمنوا لقاء العدو، تەمەنا مەکەن بە دوژمن بگەن، فإنكم لا تدرون ما تبتلون به منهم، نازانن چیتان بەسەرێ بەدەست کافرانەوە، احتیمالە تووشی گرفتێکی زۆر گەورە بن، کافرەکە زۆر بەهێز بێ، تووشی فیتنە بن. بەڵام ئەگەر ڕۆژێ لە ڕۆژان گەیشتنە جەنگ لەگەڵ کافرانە، فقولوا اللهم أنت ربنا وربهم، خوایە تۆ پەروەردگاری ئێمە و ئەوانی، وقلوبنا وقلوبهم بيدك، دڵی ئێمە و ئەوان هەر لە دەستی تۆیایە، وإنما يغلبهم إلا أنت، وإنما يغلبهم أنت، إلهي تەنها و تەنها تۆ زاڵ ئەبی بەسەریانە، واتە هیچ شتێک ڕەبتی بە منەوە نییە، هەمووی پەیوەستە بە خواوە جل خوایە تۆ خۆت بە گەورەی خۆت بە ڕەحمەتی خۆت زاڵمان کە بەسەریانە. ئەنەس بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێن لە یەکێ لە غەزوەکانە ئاگام لێ بوو پێغەمبەر گیان صلی الله علیه و سلم ئەیفەرموو یا مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین، ئەی مالکی ڕۆژی دوای تەنها تۆ ئەپەرستین، تەنها داوای کۆمەک لە تۆ ئەکەین. ئەڵێ وەڵا کە پێغەمبەر گیان صلی الله علیه و سلم ئەم شێوازە دوعای ئەکرد بەو لاڵانەوە، ئەڵێ پیاوم ئەبینی لە خۆ ئەکەوت و ئەمرد، ئەڵێ پرسیارم ئەکرد تضربها الملائكة من بين أيديها ومن خلفها، ملائكة لە پێش و پاشەوە لێیان ئەدان و ئەیان خستن. ئیمامی شافعی لە ئوممە فەرموودەیەکی هێناوە لە خۆشەویستەوە صلی الله عليه وآله وسلم ئەفەرمێ اطلبوا استجابة الدعاء، داوای طلب بگەڕێن بە دوای گیرابوونی دوعاکانتانە لە سێ شوێنە. یەکەم عند التقاء الجيوش، کاتێ جێشی مسلمان بەرامبەر بە جێشی کافران ئەوەستێتەوە، کاتی موقعی گیرابوونی دوعایە. دووهەم وإقامة الصلاة، کاتێکەوە ئیقامەی نوێژەکرێ، ئەلەو کاتە ئینسان طلبی دوعاکە بە ڕۆح بە دڵ، کاتی گیرابوونی دوعایە. ونزول الغيث، ئەو کاتێک کە باراندا ئەبارێ، ئەلەو کاتەیە عینەن موقعی گیرابوونی دوعای و دوعا زۆر بکەن. ئەگەرچی حەدیثەکە مرسەلە، ئیمامی شافعی ڕاستەوخۆ ئیسنای داوتە دەنای پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، بەڵام حەدیثەکە جۆرێک لە صحەتی هەیە و ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێ باس و بەیانی کردو هێناوێتی. ئەفەرمێ قلت، ئیمامی نەوەوی خۆشم ئەڵێم ويستحب استحبابا متأكدا أن يقرأ ما تيسر له من القرآن. ئینسان چەنێ پێ بکرێ، ئەمە سوننەتێکی زۆر گەورەی مؤکدە، قورئان بخوێنێ لەو کاتە، دوعای کەرب کە پێشتر باسمان کرد، دوعای زەحمەتی بخوێنێ. لە صحیحەینە ئەفەرمێ ئەم دوعایە هاتووە، هاوار کە لا إله إلا الله العظيم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. ئەفەرمێ ئەم کەلیماتانە بڵێ لە کاتێک کە بەڕەو ڕووی کافران ئەوەستێتەوە. لە ڕیوایەتێکی ترا هاتووە لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب السماوات السبع ورب العرش العظيم لا إله إلا أنت عز جارك جل ثناؤك. طبعا عز جار و کەلیمەیەکی زۆر گەورەیە، یەعنی خوایە هەر کەسێ دراوسێی تۆ بێ لەگەڵ تۆ بێ عەزیز ئەبێ، عز جارک بە عیزەت بووە ئەو کەسەی کە لە حزوری تۆیا بووە و نزیک بووە لە تۆ، وجل ثناؤک سەنای تۆ سوپاس و ستایشی تۆ ستایش خوایە گیان زۆر جەلی و گەورە و عەزیمە. لە ڕوایەتێکی ترا هاتووە حسبی اللە ونعم الوکیل پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەی فەرموو. لە ڕوایەتێکی ترا لا حول ولا قوة الا بالله العلی العظیم ما شاء الله لا قوة الا بالله اعتصمنا بالله استعنا بالله توکلنا علی الله. خۆشەویست ئەی فەرموو خوایە پشتمان بە تۆ بەستووە، هاوکاری بەس داوا لە تۆ ئەکەین، تەوەکولمان تەنها لەلای تۆیە. خۆشەویستمان صلی اللە علیه وسلم لە فەرمایشتێکی تر ئەفەرمێ حصنتنا كلنا أجمعين بالحي القيوم الذي لا يموت أبدا. خوای گیان خۆم و ئەمانەش کە لەگەڵمان هەموو هەموویان خستە حصنەوە، خستە ناو قەڵای تۆوە یا ئیلاهی بەم کەلیماتانە موبارەکانە الحی القیوم الذی لا یموت ابدا ودفعت عنا السوء خوایە سوء و خراپەم هەر هەمووی سوء و خراپەکاریم هەر هەموو لە خۆمانەوە دوور خستەوە بلا حول ولا قوة الا بالله العلی العظیم. ئەمەی ئەفەرموو لە کاتی جەنگ و جیهادا ئەفەرمێ لە یەکێک لە ڕیوایەتەکانا یا قدیم الاحسان دوعای ئەکرد ئەی قەدیمی ئیحسان یا من احسانه فوق کل احسان، ئەی ئەو کەسەی کە ئیحسان و چاکەکاری بە سەرووی هەرچی چاکەکاریەوە هەیە. یا مالک الدنیا والآخرە، هۆ مەلیکی دنیا و ئاخرەت. یا حی یا قیوم یا ذا الجلال والإکرام یا من لا یعجزه شیء، ئەی ئەو کەسەی کە هیچ شتێک ناتوانێت بەربەرەکاری بکات. ولا یتعاظمه شیء، هیچ شتێک ناتوانێت لە بەرامبەری عەزەمەتی خۆی بنوێنێ. انصرنا علی اعدائنا هؤلاء وغیرهم، خوایە بەسەر ئەم دوژمنانەی کە ئێستا لە بەردەمانە زاڵمان کە، لەگەڵ لەسەر هەرچی دوژمنی ترە زاڵمان کە. واظهرنا علیهم فی عافیە وسلامە عامە عاجلە، خوایە گیان زاڵمان کە بەسەریانا، سەلامەتیشمان کە یا ئیلاهی لە عافیەت و لە سەلامەتا بمانهێڵەرەوە، بەڵام سەلامەتێکی گشتی بۆ هەموو ئیمانداران عاجلا زۆر بەپەلە هەر ئێستا تەئخیری مەکە یا رب العالمین. ئەفەرمێ فکل هذه المذکورات جاء فيها حث اکید وهی مجربە. ئەفەرمێ ئەمانە هەموویان فەرمایشتیان لەسەرە، تەئکیداتی لێکراوەتەوە کە ئەم دوعانە بخوێنرێ. ئەم قسەی وهی مجربە زۆر گەورەیە. عولەمای گەورە کۆمەڵێ فەرمایشت، کۆمەڵێ ئایات، کۆمەڵێ دوعا تەجرەبەیان کردووە، لەگەڵیا ژیاون، خوا بەهۆیەوە زۆر لوتفی لەگەڵا کردوون. ئەفەرمێ ئەمە موجەڕەبە، بیخوێنە لە کاتی جەنگا جیهادا خوای گەورە زاڵت ئەکا، سەرت ئەخا بەسەر کافرانە. موجەڕەبە ئەمە لەو کاتە ئەم دوعانە بکەیت و خوا دەروی خێر لە ئوممەتی پێغەمبەر ئەکاتەوە صلی اللە علیه و آله وسلم. خوایە گیان ئەم دوعانەی کە کردمان خوایە گیان هەر هەموومان بۆ گیرا بکە. ئەم فەرمایشتانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە لە خزمەتیا بوون، کە کەلیماتێ بوون لە زمانی شیرینی ئەوەوە دەرچوون، یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بیکەرە چرایەکی ڕۆشن و ژیانمانی پێ ڕۆشن کەرەوە، بیکەرە چرایەکی ڕۆشن خوایە گیان ناو گۆڕەکانمانی پێ ڕۆشن کەرەوە، بیکەرە چرایەکی ڕۆشن یا ئەکرەم الاکرەمین، عاقبەت و ئاخرەتمانی پێ ڕۆشن کەرەوە یا رب العالمین. یا ڕەبی خوایە ئوممەتی ئیسلامی لە زەحمەتێکی زۆر گەورەیە، خوایە بە هانامانەوە وەرە، ئەهلی غەززە و تەواوی موسڵمانی جیهان سەرخە یا رب العالمین، لە فیتنەی یەهود و نەسارا و مەجوس بمان پارێزە یا رب العالمین. هەموو کافرانی جیهان لەسەرمان کۆبوونەتەوە، خوایە تۆ هازمی ئەحزابی یا ئیلاهی هەر هەموویان بشکێنە یا رب العالمین. یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین نەسرەتێکی زۆر گەورەی موسڵمانان بدە. یا مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت. بسم اللە الرحمن الرحیم ولا حول ولا قوة الا باللە العلی العظیم علی اهل غزە. خوایە گیان بە ناوی تۆ پارێزگاریان لێ بکە، بە حەول و قووەتی خۆت پارێزگاریان لێ بکە. آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوا لێمان قبوڵ کە.